بنای خوای گەورە و میهرەبان قوتابیانی پۆلی هەشتی خۆشەویستم کات و هەموو کاتێکتان باش وەک مامۆستا عومەر پێ خۆشحاڵم لەوانەیەکی نوێ بە بابەتێکی نوێ بەوێ خۆشەویست شادەبمەوە پێویست ئاماژە بە چەند شتێک بکەین سەرەتا ئەمە مەرزەمەی پۆلی هەشتە ئیشاءەڵڵاه بە پشتیوانی خوای گەورە هەموو بابەتەکانی پۆلی هەشت شی دەکەینەوە و ئامادەکردنی ئەم مەرزەمەیە یان ئەم بابەتانە لەلایەن مامۆسا عومەر ئیسماعیل خودی خۆمە بەندە و مژوێنی خۆمە و تێبینیەکی گرنگ بۆ وانەوتنەوەی تایبەتی بۆ پۆلی 9 و 12 بە تایبەتی دەتوانن پەیوەندیم پێوە بکەن یاخود لە ڕێگای سۆشال میدیاوە هەموو قۆناغەکان ئەتوانین توانامان هەیە دەرسی پێ بڵێنەوە بە پشتیوانی خوا بەڵام 9 و 12 بە تایبەتی لەبەری ئەو دوانە زۆر گرنگە لەبەری وزارین و سۆشال میدیاکانشمان ئەوە فەیسبوک عومەر ئیسماعیل محەممەد یوتیوب عومەر ئیسماعیل کوردیش ئینستاگرام عومەر دۆت ئیسماعیل 44 و ژمارەی مۆبایلی خۆم 0503132921. زۆر باشە قوتابیانی پۆلی هەشتی خۆشەویست بابەتی ئەمڕۆکەمان لە یونت 5 لیسن 3 واتە یونیتی 5م دەرسی سێیەم چ بابەتێکمان هەیە سەم ئەنی هاو مەچ هاو مەنی student book page 61 واتە کتێبی خودابی کتێبی ملەوەن لاپەڕەی 61 واتە لاپەڕەی 61 بکەرە و ئەم بابەتەمان هەیە قوتابی خۆشەویست سەم ئەنی هاو مەچ هاو مەنی یەک یەک ئێستا ئەیخوێنین بزانین بۆچی بەکاردێ تێبینیەکی زۆر گرنگ وشەی سەم سەرەتا بە سەم دەست پێکەین لەگەڵ ناوی ژمێرە و نەژمێرە و هەروەها تاک و کۆ بەکاردێنین واتە چۆن با یەک یەک شیکەینەوە ناوێکی ژمێرراو بۆ نمونە شتێک بژمێردرێ بۆ نمونە قەڵەمە دەفتەرە تەختەیە مساحەیە ئەم شتانە گشتی ئەژمێرێت ناوێکی نەژمێرراو بۆ نمونە شەکر و برنج تۆ نالێت دەنک دەنک بم دەرێ ئەلەی کیلۆیەک شەکر یان ئەلەی کیلۆیەک برنج بۆیە چێتە قالبی نەژمێرراوە و هەروەها تاوەکو کۆ واتە بۆ تاک و کۆش بەکاردێت دوشەی سەم و لەگەڵ ڕستەی ئەرێ و پرسیاری و داواکردن دێت واتە ڕستەیەک ئەرێ بێت یانی نۆتی تێدانە بێ و ڕستەیەکش پرسیاری بێ واتە نیشانی پرسیار لە کۆتاییەکە هەبێت و داواکردن داواکردن چۆنە بۆ نمونە تۆ لە ڕستۆرانتێکی لە مەتامێکی داوای شتێکەکەی ئەمە پێنم داواکردن بۆ نموناڵی بیزایەکم بۆ بێنە ساجێکم بۆ بێنە خوێن پێویستە بۆم بێنە داواکردنە بەڵام تێبینیەکی زۆر گرنگە لێ لە کاتێکدا کە بزانین داواکاری و پرسیارەکەمان بە بەڵێ وەڵام ئەدەنەوە واتاوتمان لەگەڵ ڕستەی پرسیاری و داواکردن دێت و هەروەها ئەرێش بەڵام ئیستا ئەلێ کاتێک بزانین ڕستەی پرسیارەکە و داواکردنەکەی کەوا دروستیەکەین بە بەڵێ وەڵاممان ئەدەنەوە ئێ بێگومانش وایە تۆ کە کاتێ داوای شتێک ئەکەی لە ڕستۆرانتێ بۆ نمونە بێنینەوە کە ئەلەی هەندی ئاوم پێویستە بۆ نمونە دەبێت و دەبە یانە لێی پیزایەکم پێویستە بێگومان بەپەڵێ وەڵامت دەتەنەوە یانە لێن بەڵێ باشە لە خزمەتاین ئەو شتانم بۆیە پرسیارەکە زۆر جارە بێ بەڵێ وەڵاممان بدەنەوە ئەبێ بزانی کە بەبەڵێ وەڵامت ئەدەنەوە زیاتر بۆ ئەوە بەکاردێ سەم باشە ئەی وشەی ئەنی لەگەڵ ناوی ژمێررا و نەژمێررا و هەروەها تاک و کۆ بەکاردێنین بەڵام لێرە لەگەڵ چی لەگەڵ ڕستەی پرسیاری و نەرێدێت لێرە وتمان سەم لەگەڵ ڕستەی ئەرێ واتە نۆتی تێدا نەبێ پرسیاری واتە نیشانی پرسیاری تیابێ و داواکردن دێت بەڵام ئەنی لەگەڵ ڕستەی پرسیاری و نەرێدێت نەرێ واتە نۆتی تێدا بێ بەڵام ژمێرە و نەژمێرە و تاک و کۆیەکەی وەکەوەی سەم وایە هیچ کێشەیەکی نییە زۆر باشە و هەروەها هاو مەنی ئێستا دێنە سەر هاو مەنی و هاو مەچ ئەوتا لەسەر بابەتەکەش نووسراوە هاو مەچ هاو مەنی سەرەتا هاو مەنی لەگەڵ ناوێکی کۆ واتە ناوێک کۆ بێ و ژمێرراو دێت باشە واتە ناوەکە ئەبێت ئێسی پێوە بێت ناوەکە زۆر جار ئێسی پێوەیە و ناوشمان هەیە شازە بۆ نمونە پیپڵ پیپڵ واتە خەڵک ئەوش کۆیە بەڵام ئێسی پێوە نییە بەڵام زۆر جار وشەکان ئێسی پێوەیە هاو مەنی بۆ هەڵەبژێرین واتە شتێک واتە لەگەڵ ناوێک دێ ببورن کە ژمێرراو بێ بژمێردرێ یاخود کۆ بێ
ناوەکە کۆبێ تاک نەبێ وە هاومەچ لەگەڵ ناوی نەژمێرراو دێت واتە هاومەچ لەگەڵ ناوێک دێ نەژمێرراوە بێ نەژمێر درێوتمان بۆ نمونە کیلۆیەک برنج کیلۆیەک شەکر یانش پارەش ناژمێر درێ پارە چێتە بەشی کرنسیەوە کەوا بابەتێکی ترە گەشتیکەینەوە بەڵام پارە ناژمێر درێت کرنسیە واتە دراوە زۆر باشە دێنە نمونەکانی کتێبی قوتابی لاپەڕەی 61 دێ قوتابی خۆشەویست لاپەڕەی 61 بکەرەوە بزانینە نمونانە چییە خاڵی یەکەم Could I have some water, please? نیشانی پرسیاروت من سم لگر رسته که چی دیم؟ لگر رسته که پرسیاری و هر و دعوه کردن و اره بید. ای بیا گمانش وای. اره پرسیاری و دعوه کردنم. اره نوتی تیدانی پرسیاری نیشانی پرسیار هی و دعوه کردن. علی Could I have some water, please? اتوانی آوی کم بدیتیم. واتا دبه آو بی یعن دو دبه آو بی بندیتیم. ود مانش لکات اگده بزانی که دعوه کردن و پرسیار کردنکت با بله ولا مدنوام. بله او کسی که داوای آوی لیب که مستحیله یعنیش گمان لو نیه که یارمتیت اداو آود بودا بینه که لر رستوران بی یعن لر شوینگ بی. خالی دوام I'm sorry we haven't got any ice cream. ود من انی لگل رسته گی چی دیه یا پرسیاری بیو یا نره بیو. او تانه خالی دوام we haven't. Haven't من هیا و تا نره بای انی من هم بجار دوام. خالی سیم there aren't. اها نره من هیا any glasses on the table وشي اني لغل نستين نريدية خالي جوارم I would like some extra cheese on my pizza اها وشي سم من هل بو دعوة کردن بكار دي ورساقش ود معنى بي چي بي بي اري بي باش خالي پینجم Could I have some bread and butter please نشاني پرسیار من هيا من وشي سم لغل رستي اري و پرسیاري و دعوة کردن دي بله اما دعوه کردنه که دای هاو و اره و پرسیاریش زور باشه نمونه کانی کتابی قطابی لپاره 61 با همانشه و لپاره 61 هنده نمونه ترمان هیا ششم How many people با چی How many ما حال بجارد و لبرود من How many لگل چی دیه سیری کن من لگل نوی که کو جمیر راو دید زور باشه People یعنی کمال خلق و تا جمیر راو نوی که کوه how many people are there in the restaurant? نشانه پرسیار. How many pizzas? اها. زمان ACPO-ya. او ناوی که زور جار که لگل how many دیه ACPO-ya. بوی how many pizzas do they order? زور باشه. How much money? ودمان اها. ودمان لگل ناوی نجمیر او دید. ودمان پاراتیت بشی currency و دراو نجمیر دید. بوی how much money does Roman need? خالی نویم. How much braid does Carol want? نشانه پرسیار. لیره ناوکه ایسی ورگردوه؟ نخیر. بویا نجمیر دریو How much من حل بجاردوه؟ خالی دیم How many pizzas are there on the menu? واتا ایسی پیو ناوکه؟ بله. واتا بیتا کو. بویا چی من حل بجاردوه؟ How many زور باشه دینه لپاره 61 به هماشی و برگی دنگه کن من هیه دیگه قطابی خوشویز برگی دنگه کن من هیه Good food بزنین او شانی عیدی گوده چیه Could, should, took, would باشه او عیدی فوده Choose, fruit, group, choose, throw زور باشه بۆیە هەمیشە لە کۆتایی ئەڵین بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک و ئەم ڤیدیۆیە لای خۆت لایک بکە و شێری بکە بۆ ئەوەی هەموو هاوڕێکانت سودمەن بن لەم ڤیدیۆیە لەم بابەتە ئەو کەسانی کەوا هاوپۆلتن لەناو پۆلەکەی خۆت یان ئەو کەسانی کەوا یانێ نمرەی بەرز بەدەست بێنن لە پۆلی هەشتن شێری بکە لەگەڵیان و بڵای بکەرەوە و سەبسکرایبی کەناڵەکەمان بکە بۆ وانەی زیاتر و بۆ هەموو قۆناغەکان ئینشاءەڵڵا اگه خواهد تمن بامده ما مصابه مرسمانیتان لگلابو لشهری کرکوکوه تا ویدیوی که تر شادو کامران بند